مەلافەندی ئەو ناوەی هەرگیز ناتواندرێ لە مێژووی پڕشنگداری شاری هەولێر جیا بکرێتەوە. ئەو مەلایەی بە فتوایەک گیانی مەسیحیەکانی عەنکاوای پاراست. مەلافەندی یەکێکە لە کەسایەتیە ناودارەکانی شاری هەولێر کە ناوبانگێکی زۆری هەبووە لە سەردەمی دەسەڵاتی عوسمانیەکان لە ناوچەکە. مەلافەندی ناوی ڕاستەقینەی ئەبوو بەکرە و کوڕی مەلا عومەر ئەفەندیە و لە ساڵی 1963 لە شاری هەولێر لەدایک دەبێت. مەلافەندی پێشەوەی ببێتە 10 ساڵان هەموو قورئان بە تەجویدەوە لەبەر دەکات و دواتر دەست دەداتەوانەکانی دیکەی فەقێیەتی کە سەرەتا بریتی بوون لە نەحوو، سەرف و وانەکانی دیکەی زمانی عەرەبی و زۆر بە خێرایی پێش هاوتەمەنەکانی هەموو زانستەکان تەواو دەکا لە تەمەنی 20 ساڵیدا. ئینجازەی مەلایەتی لە سەردەستی باوکی وەردەگرێ و لە تەمەنی 30 ساڵیدا وەک ئوستادێکی مەزن لە هەولێر و هەموو عێراق ناوی دەرکردووە. دەجێڕنەوە خەڵک ئەوەندەیان پێ سەیر بووە گەنجێک بەو شێوەیە زیرەک بووە. بۆیە کاتێک ساڵی 1992 باوکی کۆچی دوای دەکات دەبێتە جێنشینی باوکی و ناوبانگەکەی لەویش تێپەڕ دەکات و هەموو سنوورەکان دەبڕێ. مەسعود محەممەدی نووسەر و لێکۆڵی کار لە کتێبی گەشتی ژیانمدا لە لاپەڕە 142دا لەبارەی پێگەی ئەوەوە دەڵێت مەلافەندی لە بنەماڵەیەکی گەورەی کوردی هەولێرە. کاتی خۆی لە کوردستانی ڕۆژهەڵاتەوە هاتوون. لە مەلایەتیدا بەرەو ژوورچ بوو تا پلەی هەرە دوایی. ئەو کەسە لەلایەن شۆرەتی دنیایشەوە کەس نەبوو لە کوردستانی خۆمان لەوی تێپەڕاند بێ. ئەو مەدرسەیە مەلافەندی هەیبووە ئەوەندە ناوبانجی دەرکردووە جارێکیان کاک ئەحمەدی شێخ لە سلێمانیەوە نامەیەک بۆ مەلافەندی ڕەوانە دەکات و داوای لێ دەکە کە 2 تەڵەبەی خەڵکی شاری بانەی ڕۆژهەڵاتی کوردستان لە مەدرسەکەی خۆی قبوڵ بکە. ئەوەش بەڵگەیە لەسەرەوەی کە هەموو کەسێک لەو مەدرسەیە وەرنەگیراوە و مەکانەتێکی گەورەی هەبووە لەو سەردەما. مەلافەندی لە پاڵ دینداریە پاک و ڕاستەقینەکەی هەستی نەتەوایەتی و کوردایەتی بەهێز بووە و هەرگیز لە هاوکاری و پشگیری بزوتنەوەکان درێخی نەکردووە. تەنانەت یەکێک بووە لە دۆستە نزیکەکانی شێخ مەحموودی حەفید و چەندین جار لە باداوی شاری هەولێر میوانداری کردووە و پشگیری و هاوکاری شۆڕشەکەی کردووە. بەپێی ئەو پێگەی هەشی بووە هەردەم جێی داڵدەی ئەو لاوانە بووە کە لە پێناو وڵاتدا خەباتیان دەکرد، بە تایبەتی گەنجانی پارتی خۆی بوون و دەیانی لە گرتون و ڕاوەدوونان پاراستووە. لە ساڵی 1922 کاتێک بیرۆکەی چوونی ویلایەتی مووسڵ بۆ سەر تورکیا لە ئارادا بوو مەلافەندی بە تەواوی دژی وەستایەوە و هەڵوێستەکەی لەسەر ئاستێکی باڵا بە هەند وەرگیرە. وەکو کورد گوتەنی مەلافەندی چاکەی بەسەر هەمواندا هەبووە. لە ڕووداوێکی دەگمەندا لە کاتی جەنگی جیهانی یەکەم و بەرەو هەرەسێنانی دەوڵەتی عوسمانی هەندێک لە تورکخوازەکان بە بیانوویدا کۆچی لە ئاینی ئیسلام لە هەڵوێستێکی چاوەڕوان نەکراودا بڕیاری هێرش دەدەن بۆ سەر کریستیانەکانی هەولێر کە نیشتەجێی شارۆچکەی عەنکاون لەو شارە بۆ ئەوەی قەتڵ و عامی مەسیحیەکان بکەن بە بیانووی تۆڵەکردنەوە لە ئینگلیزەکان کە بڕستیان بە عوسمانیەکان بڕی بوو. لەو کاتەدا مەلافەندی لە کۆشکەکەی خۆی بووە لە باداوە لە هەولێر کە دەبیستێ هێزی عوسمانیەکان وا لە دەروازەی عەنکاون بەپەلە بە ئۆتۆمبیلەکەی کە یەکەم ئۆتۆمبیل بووە لە مێژووی شاری هەولێر ڕێگە دەکوتێ و بەرەو عەنکاوە بۆ ئەو سەردەمە دوور بووە کە دەگاتە ئەوێ ڕوو لە هێزەکان و چەکدارە موسڵمانەکان بەگشتی دەکات و دەڵێت ئەوەی دژی ئەوانە بجەنگێ ئەوە دژی من جەنگیوە. ئێمە هەمومان خەڵکی یەک خاک و نیشتیمانین، لە ڕووی ئاینیشەوە هەتا لەگەڵمان نەجەنگن دروست نییە جەنجیان لەگەڵ بەرپا بکەین. مەلافەندی ئەگەرچی زیاد لە 50 ساڵ لە خزمەتی مزگەوتەکانی هەولێر بووە و مەدرسەکەی جمەی هاتووە، بەڵام لە پاڵەوەش چەند بەرهەمێکی چاپکراوی هەیە کە بە شێوەی نووسینی ئەو کاتە بە شعری وەزن و قافیە نووسراون بە زمانەکانی کوردی و عەرەبی و فارسی و تورکی بوونە. بەرهەمە ئەدەبی و شعریەکانی مەلافەندی بریتی بوون لە بابەتی ئاینی، پەروەردەیی و کۆمەڵایەتی و ئامۆژگاری گەنجان و بابەتی نەتەوەیی. هەروەها مەلافەندی تەفسیری قورئانی هەیە و لەسەر بابەتەکانی ماتماتیک، گەردوونناسی، فەلەکناسی و ئەو زانستانی ئەو سەردەما بە فەقێ گوتراونەتەوە دانراوی هەیە. بەڵام زۆربیان دەستنووسن و چاپ نەکراونەتەوە و بەشێکیشیان فەوتاون و دیار نەماون. مەلافەندی دوای 79 ساڵ تەمەن و لە ساڵی 1942 کۆچی دوایی کرد. بۆ مردنەکەشی پیرەمێردی مەزن لە سلێمانیەوە شعرێکی بۆ نووسیوە بە ناونیشانی بۆ کۆچی دوایی مەلافەندی، ئەمەش دەخەکەیەتی. ئاینی ئیسلام دەری خستووە، دوای مردن جانی وەلی زیندووە، نائیبی نەبی و لە بەند ڕەهایە، بە هیدایەتی خوددا مەحفوظە، نەبی مەعسوومە وەلێ مەحفوظە، سیفەتی پایەی وەلیەتی سیانە، عام و ئەدەب و زکری سوبحانە، جگەلەوەی ئەو بابی هەژاری بوو، چاکە و بەخشندەی هەزار بوو، نیوە شعری دوای تاریخی خشتە، وا مەدرسەی مەلای هەولێر بەهەشتە.